سبحان اللە حەدیسێک هەیە، وازام حەدیسەکەش زۆر صحیح نەبێ، بەڵام حەدیسێکی نوعەیمانە، هەر بۆ خۆشی کە ئەش یعنی ئەشێ لە ماڵی پێغەمبەری خوا وا ڕویا بێ. سەحابەیەکە زۆر زۆر قسەی خۆشە، بەڵام دەموچاوی زۆر زۆر ناشیرینە، دەموچاوێکی خۆماسایی ناشرین ڕەش. سەحابی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەتە ماڵی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەبینێ عایشە، دایکە عایشە خزمەتیانەکا و هەڵە سۆڕ ئەم سەر و سەرەکە. ئەڵێ پێغەمبەری خوا بۆچی نایە ئەم کچە تەلاق بیت و من خوشکەکەم هەیە بدەمێ؟ ها نوعەیمان ژن خزمەتێک ئەنجە وەرە ژن بڵێ وەرە تەلاقیشی بەو خوشەکەی خۆشم تێنمێ، نەک هەر بڵێ وەرە ژنی بەسەر بێنە. زانە ماڵێک نانەکولیەکە بە زەهریان نا. دایکە عایشەش زۆر بە عاقڵانە و زۆر بە نەرمی کە لە پێغەمبەری خواوە فێر بووە، ئەفەرمێ نوعەیمان تۆ لە خوشکەکەو جوانتری یان خوشکەکەو لە تۆ جوانترە؟ ئەویش نانا من لەو جوانترم. ئەڵێ دە هیچ ئەزان. یعنی هەتا ئەم نەرمیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەرگای بۆ سەحابە کراوە، تۆ سەحابە داخلی ژیانی بێ، داخلی ماڵی بێ. ئەگەر ئەم قسەیە دروستکراویش بێ، بەشی ئەوە ئەکا کە سەحابە ئەونە ماڵی پێغەمبەری خوا و ئەونە ژیانی پێغەمبەری خوا و ئەونە خێزانەکانی پێغەمبەری خوا بە دایکی خۆی زانیوە کە ڕێگەی بە خۆی داوە لە ماڵی پێغەمبەری خوا پێڕاکێشێتەوە ئەم قسانە بکات. ئەژنا پیاو مەوێ ئەمڕۆ بگاتە مەسولێک، بگاتە گەورەیەک، بکاتە کاربەدەستێک، ئەسڵەن هەر جوابیشی باتەوە.